زۆر کات باسی ئەوەکەین ئەو خانمانانەی کە سەردانی هۆڵەکانەکەن، شێوازی نووسینی کۆرس و شێوازی پێدانی ئەو خواردنانەی کە پێویستە لە ژەمەکانا بیخۆن چۆنە؟ وە زۆر کات پرسیاری ئەوە ئەکرێ هەر خانمێک گەر کێشێکی زۆری هەبێ یاخو گرفتێکی هەبێ یاخو ئەیەوێت لە ماوەیەکی کەما کێشی خۆی دابەزێنێ ئایا ڕاهێنەرەکان لە ناو هۆڵەکانا چۆن ڕێنماییان ئەیەنێ چۆن کۆرسیان پێیە وە چۆن ڕۆژانە ئەبێ بەردەوام بن لەگەڵ وەرزش کردنا چ کاتێک زۆر زۆر گرنگە بۆی کە وەرزشی تیا ئەنجام بەن زۆر کەس هەیە ئەڵێ من ڕۆژانە زۆر زۆر خۆم هیلاک ئەکەم بەڵام نازانم بۆچی کێشم دانابەزێ بەڵام سەیرەکەی خەوی باش نیە بە باشی ناخەوێت یاخو خواردنی تەندروست نیە کەواتە چۆن بتوانین بە پێی ڕێنمایی ڕاهێنەرەکان بتوانی تۆ کێشێکی خۆت دابگریت و و تەندروستیەکی باش و جەستەیەکی ڕێک هەبێ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو شیلا یوسف وەکو ڕاهێنەر بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای من میوانە. خاتوو شیلا زۆر بەخێر بێی بەیانی بەیانی باش بێ زۆر بەخێر بێی. زۆر سپاس. هەر لە دەستپێکەما کۆمەڵە شتم وت. بەڵێ. هەر خانمێک کە سەردانی ئێوە ئەکا بە تایبەتی بۆ ناو هۆڵە وەرزشیەکان زۆر کات لەوانەیە ئەم خانمە کێشێکی زۆر زۆری هەبێت هەشە بە پێچەوانەوە کێشێکی کەمی هەیە بەڵام ئەیەوێ باسولکەکانی زیاتر بەهێز بکات ڕێنمایی ئێوە چیە لە سەرەتای دەستپێکردنیەوە؟ لە سەرەتای دەستپێکردنە کاتێک هەر یاریزانێ یەتە ناو هۆڵی وەرزشیەوانێ تەبعەن بۆ ئامانجێک یەتە ئەوێ ئیتر چ تەندروستی بێ چ کێش دابەزاندن بێ یاخود کێش سەرخستنی یاریزانەکە بێت ئەمەش تر بەپێی داواکاری کەسەکە کارەکەی بۆ ئەنجام ئەیت خۆشبەختانە کە ئێستا زۆرینەی بۆ تەندروستی ژیانە قاعەکانەوانێ کە پێشتر ئەم شتە زۆر زۆر کەم بوو تەنها بۆ کێش دابەزاندنە هاتنە ناو هۆڵەکانەوانێ. تەبعەن کاتێک کە یاریزانەکە یەتە لات پێویستە یەکەم شت کە لێی بپرسیت کارەکەیەتی کە چی کارێک ئەکات باشە ئەمەی لێ پرسیت لەبەرئەوەی بەپێی کاری کەسەکە کۆرسەکە ئەگۆڕێت هیوا هەیە کارەکەی زۆر قورسە ناکرێت تۆ کۆرسێکی بۆ دانێیت بنیەتی ئەو کەسە تەحەمولی ئەو کۆرسە ناکات باشە یەکەم شت کە لێ پرسی چی کارێک ئەکەیت خەوت چۆنە لەگەڵ کاتی خەوەکەتا کە تۆ ئەخەیت سەعات چەند بۆ چەنە مودەی خەوەکەت بۆ نمونە سەعات لە یانزەوە ئەخەی بۆ حەوت ئەمانە ئەڵێت مامۆستا خۆ من زۆر زۆر ئەخەوم جاری وایە لە سەعات دوو شەوە خەوم چوار هەڵەسم بەڵام ئەم کاتە گونجاو نییە بۆ خەو عادەتەن لە سەعات 10:30 یانزەوانێ یاریزانەکە پێویستە بخەوێت هەتاکو کاتێک کە بۆی دانراوە هەشت سەعات بۆ نۆ سەعاتە ئەمانە هەمووی دەورە بینێ لەسەر ئەو یاریزانە کە بیەوێ بگا بەو مەبەستەی هەیەتی. زۆر باشە کەواتە چ شتێکی تر گرنگە ئێوە لەسەر پرۆفایلی ئەو کەسە بیزانن بۆ نمونە ڕەنگە کەسێک بێت کێشەیەکی تەندروستی هەبێ نەخۆشیەکی درێژخایەنی هەبێ ئەمە تا چەند پەیوەندی بەوەوە هەیە کە کۆرس و ڕاهێنانەکانی گۆڕانکاری بەسەرا بێت. تەبعەن یەکەم شت کە یەت تۆ لێ پرسیت ئەڵێیت هیچ کێشەیەکی تەندروستیت هەیە؟ تا ئێستا هیچ بەرکەوتنێکت هەبووە لە ماسولکەکانتا لە ئێسکتا؟ چونکە ئەمانە هەمووی ڕەبتی بە یاریەکەوە هەیە. باشە ئیتر هەمانە کێشەی فەقەراتی هەیە کە ناکرێ هەموو یاریەکی بۆ دابنرێت. هەمانە کێشەی سەوفانی هەیە. یەعنی ئەمانە شکاویە درزە ئەمانە هەمووی دەورە بینێ بۆ کۆرسی یاریزانەکە. باشە ئەگەر نەخۆشی درێژخایەنی هەبێ بۆ نمونە بەرزی فشاری خوێن و نەخۆشی شەکرە و ئەم بابەتانە ئەمە هیچ کاریگەری هەیە لەسەر ڕاهێنان؟ کاریگەری هەیە بۆ نمونە پێشتر چۆتە لای دکتۆرەکەی ئەبێ زانیاری دکتۆرەکەی وەرگرتبێ دکتۆرەکەی ڕێگەی پێیابێت کە بێتە ناو قاعەوانێ وەرزش ئەنجام بات باشە بەڵام ئیتر ئەو کاتە بەپێی ئەو بارودۆخەی ئەو کەسەی تیایە بەپێی ئەوە کۆرسەکە و هیلاکی کەسەکە بۆ دائەنرێت. زۆر باشە باسێکی ئەوە بکەین بەپێی تەمەنەکان کۆرسەکان گۆڕانکاری بەسەرایە بۆ نمونە کەسێک لەوانەیە تەمەنێکی گەنجی هەبێ و ماسولکەی و جەستەی ئامادە بێ بۆی کە بەردەوام گەشە بکات هەندێکیش هەیە لەوانەیە گەشەی وەستابێت و بەڵام پێویستی بەوە بێ هەم جومگەکانی هەم ماسولکەکانی ڕاهێنانی پێ بکا بۆی گرفتی بۆ دروست نەبێ ئەم کۆرسانە گۆڕانکاری بەسرایە؟ بەڵێ هەمانە کە تەمەنی زۆرە باشە بەڵام لیاقەیەکی باشی هەیە توانای جەستەیی باشە ئەتوانێت ئەنجامی بات ئەوە کۆرسەکەی بۆ دائەنیت باشە ئەتوانێت ماسولکەکان لە هەفتەیەکا دوو جار بجوڵێنێ بەڵام هەشمانە کە تەمەنی زۆرە تەنیا بۆ تەندروستێکی خۆی یەت یان هەر کێشەیکەی هەبێت ئەبێت ئەم کەسە لە ڕۆژانەک یەت بۆ یاری مەسەلەن لە هەفتەکە پێنج ڕۆژ یاریەکا بەڵام لەم پێنج ڕۆژە یەک ماسولکە بجوڵێنێت و لەگەڵیا هەنێ جوڵەی هەوایی ئەنجام ببات یانی بۆی هەیە تەنیا یەک ماسولکە بجوڵێنێ ئەمە بۆ کەسێک کە تەمەنی زۆر بێت. جوڵە هەوایەکان چین؟ یانی زۆر کات ئێمە پرسیاری ئەوە ئەکەین ئەڵێین زۆر جار ئەچین بۆ ڕاهێنان لە هۆڵەکانا لە باتی سوود وەرگرین گرفتمان بۆ دروست ئەبێ ئەویش نا یانی هۆشیاری تەواوی نیە یەکسەر ڕاستەوخۆ چێتە سەر ئەو ئامێرانەی لەوێ یاری ئەکات چونکە بە تایبەتی لەم وەرزەیا. پێویستە تۆ چەند دەقەیەک یاخود دە دەقە بۆ چارەکێک ئەوەی بە پێی ڕێنمایی ئێوە ڕاهێنەرن ئەدرێ بۆی کە تۆ جەستەی خۆت گەرم بێت یانی ئامادەی تیا بێ کە بتوانی جوڵەکانی کە ئەنجام بەیت تا چەند گرنگە ئەمانە هەبێت؟ بەڵێ یاریزان پێش هەموو شتێک کە یەتە ناو قاعەوە پێویستە لەشی باسولکەکانی لەشی هەمووی بکشێنێ کە پێی وترێ stretching یەکەم شت کە پێویستە ئەنجامی بات ئەمەیە بەبێ ئەوەی بچێتە سەر هیچ جیهازێ هیچ جوڵەیەکی گەرمکردنیش ئەنجام با پێویستە بۆ هەر جوڵەیەکیش کە ئەنجامی ئەیات هەموو ماسولکەکانی لەشی بجوڵێنێت و هیچیشی لە پێنج سانیە کەمتر نەبێت، ئەتوانێت تا دە سانیە ڕایگرێت بەڵام نابێت لە پێنج سانیە کەمتر بێت، چونکە لە مودەی ئەم پێنج سانیەیە ئەو ماسولکەیە بکامل ئەکشێنیت بۆ هەموو جسمت ئەبێت ئەمە ئەنجام بەیت، کە ئەمەت کرد دوای ئەوە ئەتوانیت چەنەها جوڵە بکەیت کە لەشت بەیەکەوە بجوڵێنیت هەتاکو کەمێک لەشت گەرمە بێت، دوای ئەوە بۆ ماوەی پێنج دەقەیەک کە ڕێژەکەی زیاتر نەبێ باشترە بچێتە سەر جیهازی ڕاکردن بێت، پاسکیل بێت یان هەرچیەک بێ خۆی گەرم کا لەگەڵیا. یانی بە هەمووی دە دەقەیەک لە سەرەتای یاریەکەی پێویستە ئەمانە بەیەکەوە ئەنجام بات ئینجا دەست بکات بە یاریەکەی. ئەمە تەنها بۆ ئەوە نیە کە توشی پێکانێک نەبێ لە کاتی یاریە، تەنانەت ماسولکەکەش ئامادە نابێ بۆ وەرگرتنی ئەو یاریە. کە ئەمەت ئەنجام یا ئەو ماسولکەیە تەواو حازرە زووتر نەتیجە بەدەست دێنیت و زووتریش ئەو ماسولکەیەت یاریەکە وەرەگرێت توشی هیچ حاڵەتێک نابی کە ئەزێتت بگا. زۆر ئەمە باشە زۆر دەورە بینێ. باشە کەواتە پێمان بڵێ کەسێک کە سەرەتای بێ دەست بکات بە وەرزش کردن ئێوە ڕێنمایەکەن لە هەفتەیەکا چەند ڕۆژ سەردانی هۆڵەکانی لەش جوانی بکا و بۆ ئەوەی ئیتر چۆن ئەڵێی وەرزش وەکو بێت بە بەشێک لە ژیانی دانەبڕێت لێی ئەبێ ڕۆژانە چەنێک بێت هەموو ڕۆژێک بێت یاخود لە هەفتەیەکا چەند ڕۆژ سەردانی هۆڵەکان بکات و چەند کاژمێر لەوێ بمێنێتەوە؟ بەڵێ دوای ئەوەی کە یەکەم شت کە لێمان پرسی وتمان لێپرسین کە ئیشەکەت چیە؟ تەندروستی چۆنە؟ خواردنت چۆنە؟ خەوت چۆنە؟ لە دوای ئەمانەوە کە لێ پرسیت بە پێ کۆرسەکەی بۆ دانیت ئەتوانێت لە ئەوەڵ یا لە هەفتەیەکا سێ ڕۆژ بێتە ناو هۆڵی وەرزشیانێ چونکە لەوانەیە هیوا هەیە حەزی بۆی نیە مەجبوریە لەبەر شتێک یەت کە ئەیەوێت ئەمە کێش سەرخستن بێ یان شتێک نابێت توشی مەلەلی کەیت کە تۆ بەردەوام بڵێ یاڵڵا ئەوە بکە ئەوە بکە لەبەرئەوە پێویستە مەسەلە لە هەفتەکە سێ ڕۆژ بێت. بۆ هەر لەو سێ ڕۆژەیا ماسولکەکانی بۆ دابەشەکەیت یەک جار ئەیجوڵێنێت ئیتر بەرە بەرە بە پێی توانای کەسەکە لیاقەی کەسەکە مانگانە کۆرسەکەی بۆ ئەگۆڕێت. باشە زۆر کات باسی ئەوە ئەکەین کە من لە دەستپێکەکەشا باسی ئەوەم کرد وتم زۆر کەس هەیە ئەیەوێ لە ماوەیەکی کورتا زۆری شتەکانی بەدەست بێنێ یانی ئەیەوێ جەستەیەکی ڕێک بەدەست بێنێ زۆری خانمان ئەیانەوێت کێشێکی زۆریان هەیە بەتایبەتی ئەو چەوریە زۆرەی کە لە بەشی ورگ و کەمەریانا کۆبۆتەوە لە ماوەیەکی کەما داینێن ئێوە وەکو ڕاهێنەرەکان چۆن ڕێنماییان ئەیەنێ کە ئەبێ لەسەر خۆ بیت و هیچ شتێک بەکار نەهێنیت و خۆ دوور نەخەیتەوە لە هەموو خوا چونکە زۆر کەس هەیە ئەچێتە هۆڵەکان وەرزش ئەکا بەڵێ لە زۆر خواردنیش خۆم دوور خستۆتەوە نازانێ کە چەند زیانی هەیە خۆ تۆ ناچی عەزێتی خۆت بەیت و عەزیمەی ماسولکە و جومگەکانی خۆ بەی ئێوە ڕێنماییتان چۆنە چۆن بە پێی کۆرسەکانتان هەم خواردنەکانیان هەم ئەوەی کە بتوانن لەسەر خۆ بڕۆن و پەلەمیان نەبێت و پەناش نەبەنە بەنە کۆمەڵێ شت بەکاری بێنن بۆی کە کێشیان زوو دابەزێت. بەڵێ زۆر گرنگە کە مامۆستاکە بتوانێ قەناعەت بە ئەو یاریزانە بێنێ باشە کە ئەمە کاتیەوێ تۆ چەند ساڵە ئەم چەوریەت کۆکردۆتەوانێ ناکرێت بە ماوەی پانزە ڕۆژ یان مانێک دوو مانگ تۆ ئەمە دابەزێنیت کاتیەوێت ئەمی چۆنە کە تۆ ڕێنمایی پێیەیت کە ئەم کەسە پێش هەموو شتێک خەو و خۆراکەکەی چاکات خەو خۆراکە چیە بۆ نمونە هەماناڵە مامۆستا بۆ دانابزم من کاربم تەرک دیاوە. کاربۆهیدرات ناخۆم هیچ هیچ بۆ دانابەزم ئێ ئەمە یەکێکە لەو غەڵەتانە کە تۆ دانیشتویت هیچ کاربێ جسمت وەری ناگرێ بەڵام خانەکانی لەشیش پێویستی بەوەیە کە کاربۆهیدرات وەرگرێ بۆوەی ئەو ئیشە بکا کە تۆ ئەتەوێ بەڵام ئیتر ئەو کەسە چیەکا لە ژەمی ئێوارەیا کاربۆهیدرات وەرناگرێ. باشە ئەتوانێت لە ژەمی نیوەڕۆیا وەری بگرێت ڕێژەیەکی دیاریکراو بۆ کێشی ئەو کەسە بۆنە کەسەکە کێشی لە چەند کیلۆیا بێت تۆ بە پێی ئەوە کار بکەی بۆ دانیت و ڕۆژانە بەلایەنی کەمەوانەیە هەر کەسێکە کێشیشی دابەزێنێ سێ ژەم وەرەگرێ بەڵام چیە کاربۆهیدرات کەمەکاتەوانێ و پێویستە تەنانەت میوەکانیش وەربگرێت ئێستا شتێک هەیە کە ئەیکەن پێی وترێ fasting کە لای خۆمان پێی ئەڵێن دوانزە سەعات بە ڕۆژووە بیت کە ئەمە نەتیجەیەکی زۆر زۆر باشی هەیە لە ئێستایا ئەوەیە کە مەسەلەن کەسەکە دوانزە سەعات هیچ شتێک وەرناگرێ ئەمە ڕێگەیەکی زۆر باشە کە ئێستا زۆربەی مامۆستاکان ئەیەن بە یاریزانەکانیان کە ئەنجامی بەن ئیتر بۆ ئەوەی کە کێشیشی دابەزێت پێویستە ئەو کەسە خواردنی یەکەم شت چا بکە دوای ئەوە خەوی چا بکات ئینجا ئەتوانێت. ئەوە بەدەست بێنێت کە هاتووە بۆی. زۆر باشە کەواتە ڕەنگە زۆر کەس هەبێت بڵێت من وەرزشەکەم ڕۆژانە سەردانی هۆڵەکانی لەشجوانیەکەم گوێ بە خواردن نەیا بڵێ خۆ من دوای بۆ نمونە هەر وەرزشەکەم بە دڵی خۆی خواردن بخوا پرسیارەکەی من ئەوەیە وەرزشکردن و ڕاهێنانەکان تا چەند تەواوکەرن لەگەڵ خواردنەکانا بۆ نمونە هەردووکیان بەیەکەوە تەواوکەری یەکن و ئەو کاتە ئەتوانی بۆ نمونە بگەیت بەو ئامانجەی کە ئەتەوێت یان کێشت سەرخەی یان کێشت دابەزێنی. بەڵێ سەرەکی ترین شت کە لێرەیا باسی ئەکەین خواردنەکەیە چونکە ئەگەر خواردنەکەت مەزبوت نەبێت نە ئەتوانی کێشت دابەزێنی بەو شێوەی کە ئەتەوێ نە ئەتوانی کێشت سەرخەی وابزانم لە سایە هەمانەیەت حەفتای پەیوەندی بە لە خواردنەکەوە. سایە حەفتای خواردنە لە سایە. دەشی ئەچێتە سەر یاریەکە و ناباقی ئەچێتە سەر خەوەکەت یانی ئەگەر بێت و خواردنت مەزبوت نەبێت باش نەبێت ئەو نەتیجەیە بەدەست نایەنی هەمانە مەسەلەن ئەڵێت من دوو مانە سێ مانە یاریەکەم کیلۆیەک دابەزیوم ئەمە تەنیا جوڵاوە لەشی ئەو کیل یەعنی ئاوی لەشێتی بەو شێوەیە دابەزێت ئەگەر نا کێشی دانابەزێت لەگەڵیا ئیللەن ئەبێت یەکەم شت ئەو کەسە بچێتە سەر کۆرسێکی خواردنی مەزبوت تایبەت بەو شتەی کە یەوێت ئنجا ئەتوانێت کێشی دابەزێنێ یان سەری خەی. زۆر باشە بێینە سەر پێچەوانەکەی ئەو کەسانەی کە لاوازن جەستەیان کێشیان کەمە و زۆر جار هەست بەوە کەن کە ئازاریان بۆ دروست ئەبێ بەڵام پەنا بەن بۆی کە ئەمە وەک لایەنە تەندروستیەکەی پزیشکەکان ڕێنماییان ئەیەنێ کە وەرزش بکەن، بەڵام کە یەنە ناو هۆڵەکانەوە ڕێنمایی ئێوە چیە بۆ ئەو کەسانە؟ ئەوانیش ئەیانەوێ تۆزێ کێشیان زیا بێت، ئەیانەوێ ماسولکەکانیان پتەو بێت، ئەیانەوێ جومگەکانیان زیاتر ڕاهێنانی پێ بکەن بۆی کە گرفتیان بۆ دروست نەبێت. بەڵێ ئەمان کاتێک کە یەنە ناو هۆڵی وەرزشیەوانێ باشە یەکەم شت وەکو ئەوەی وتمان تۆ یەخەیتە سەر کۆرسێکی خواردن و پێویستە ئەو کەسە لە ڕۆژێکا پێنج ژەم نان بخوات. بەڵام ئەمیش بە ڕێگەیەکی تەندروست بۆی بە ڕێگەیەکی تەندروست زیا بکات مەسەلەن سێ ژەمی ڕێکی پرۆتینە. خۆشیان کێشەکەیان ئەوە بێ کە نەتوانن بۆ نمونە ئەو پێنج ژەمە نان بخۆن سێ ژەمەکەشیان بە تەواوەتی بۆ نەخورێ ئیشتیهای ئەوەیان نەبێت ئەو کاتانە چی بکەن؟ بەڵێ چیەکەی لێرە بۆ نمونە ئەڵێت برسیم نابێت باشە عادەتەن کاتی نانی بەیانی پێی ئەڵێیت مەسەلەن لە سەعە حەوت تا سەعە نۆ هەستە لەم کاتەیا ژەمێک وەربگرە باشە ئیتر کە لەم کاتەیا ژەمێکی وەرگرت نەخەوێتەوە بۆی بجوڵێت کە جوڵا جسمی خۆی داوای خواردنەکە ئەکات باشە تۆ ئینجا دوایەوە پێڵێی مەسەلەن لە سەعات دوانزە تاکو سەعات دوو ژەمی نیوەڕۆت بخۆ دوایەوە ئێوارە ئەمە لە بیدایە دوایی هێواش هێواش ژەمێکی کەی بۆ زیا ئەکەیت نەک یەکسەر تۆ پێی بڵێ لە ڕۆژەکە پێنج ژەمم بۆ بخۆ نا هیوا هەیە ئەسڵەن توشی کێشەی مەعیدە ئەبێ بۆ حاڵەتە هێواش هێواش هەفتە هەفتە ژەمەکانی بۆ زیا بکە تا ئەو کاتە مەعیدەی کەسەکە خۆی ڕایە لەسەر خواردنەکە دوایەوە کە یەتە ناو هۆڵی وەرزشیەوانێ ئەجوڵێ هیلاکە بێت حەزی برسێتی بۆ زیا ئەکات ئیتر بەپێی کات و بەپێی توانای کەسەکە کە زانیت هەنێ جار کەسەکە حازرە بۆی supplement وەربگرێت ئەو کاتە ئەوەشی پێیت لەگەڵیا کێشی کەسەکە مەسەلەن بە عەزەڵی بێ هەرچیەک بێ بۆ شێوەی بۆی سەرەخەیت یانی هێواش هێواش مەعیدەی ڕائەیەنی لەسەر ئەوە. زۆر کات گرفتی ئەوەیان هەیە بە تایبەتی لە ناو ئەو هۆڵانەی کە خانمان ڕۆژانە سەردانی ئەکەن ئەوەی کە بەدیەکرێ لە دوای کارەکەی سەردانی هۆڵەکە ئەکا یانی بۆ نموونە زۆربەی کاتەکان لەوانەیە ئێواران بێ بۆی کە بتوانێ ڕاهێنان بکا ئەو هیلاک بوونەی ڕۆژ کە بینویەتی لە کارەکەیا کاریگەری هەیە لەسەر ئەو جوڵانەی کە لە ڕاهێنانەکانا ئێوە پێیان ئەڵێن بیکەن؟ تەبعەن کاریگەریەکە چیە؟ ئەو کەسە خۆی لە بەیانیەوە جوڵاوە جەستەی زۆر زۆر بەکار هێناوە ئەو لیاقەیەی نابێت وەکو کە لە کاتێکا لەسەر ئیسراحەت بێت لیاقەی کەمە بێتەوانە یانی بۆ نموونە ئەو قوەتەی پێشتری نابێت. تەنانەت هەنێ جار مەزاجی کەسەکەش ئەو شتە دەورە بینێت یا ی وا هەیە مەسەلەن قەلەقە، مێشکی هیلاکە، مەشغوڵە، لەشی بەو شێوەیە ئەو ڕیازەیە وەرناگرێت. وزە بەخشەکان تا چەند کاریگەریان هەیە؟ زۆر پەنا ئەبرێ بۆ ئەوە ئەڵێم زۆر ماندوو بووم ئەمڕۆ، ئەم وزە بەخشەکان بە گشتی کە من ناوی هەموویان ئەبەم پەنا بەن بۆ کە هێزێکیان پێ ببەخشێتەوە. ئێوە وەکوو ڕاهێنەر ڕێنمایی ئەوەیان ئەکەن کە ئەوانە بەکار بێنن؟ ئەوانە هەمووی چۆن بڵێی شتێک لە دوای خۆی بەجێیەلە بۆ نمونە هەیە غازی زۆر زۆر تیایە باشە هەیە ئیش زۆر زۆر عادەتەن وزە بەخش ئیش زۆر زۆر لەسەر گورچیلە ئەکات باشە ئیش لەسەر سوڕی خوێن ئەکات کە سەریعی ئەکات ئیش لەسەر گورچیلە ئەکات ئەمانە هەمووی کێشە دوای بۆ یاریزانەکە بەجێ ئێڵێ لە دوای زۆر زۆر بەکارهێنانیەوە. یانی یاریزانەکە هاتووە کە کێشی خۆی دابەزێنێ ئەمەنە بۆ نمونە وزەبەخشەکە بەکارێنێت ئیتر. ئەمانەی کە ڕۆژانە بەکارێنرێت و ئەفرۆشرێ لە دوکان و شتیش بەم شێوە بەکاری هێنێت سێرەکەی بەعەکسەوانێ هەر کێشی زیا ئەکات چونکە ڕێژەیەکی زۆری شەکر و ئەمانە تیایە کە وەری ئەگرێت بەڵام ڕێگەیەکی کە هەیە کە مەسەلەن کەسەکە ئەتوانێت چارەکێ نیو سەعات پێش ئەوە قاوەیەک بخوا ئەمە یارمەتیدەرە بۆ ئەوەی کە ئینەرجیەک بێتەوانێ بۆی. زۆر باشە کەواتە ئێوە وەکو ڕاهێنەرەکان تا چەند ئەتوانن کار لەسەرەوە بکەن ئیرادە لە لای کەسەکان بەهێز کەن چونکە لە سەرەتاوە باست لەوە کرد وتت ئەو کەسە نابێت بۆ نمونە بیر لەوە بکاتەوە لە ماوەی پانزە ڕۆژ بۆ مانگێکا ئەو کێشە زیایی کە هەیەتی یاخود ئەو ئامانجەی کە هەیەتی پێی بگات لێرەیا ڕۆڵی ئێوە چیە بێت بۆی کە ئیرادەیەکی بەهێز لە لای ئەو کەسانە دروست کەن لە لای وەرزشەوانەکان دروست کەن نەوکو مانگێک سەردانی هۆڵەکانی لەشجوانی بکات دواتر ئەبینێت بۆ نمونە نەگەیشتوە بە ئامانجەکەی خۆی خۆی لە خەیاڵی خۆیا دایناوە کە لە ماوەی مانگێکا ڕەنگە ئەو ئامانجەی کە هەیەتی پێی بگات ئیتر لە دوای ئەوەی کە ئەزانێت پێی نەگەیشتوە ڕەنگە زۆر کات واز بێنێ بڵێ من وەرزش کردنیش سوودی نیە بۆ من ئێوە چۆن هەوڵێن ئیرادە لە لای کەسەکان بەهێز بکەن؟ جوانترین نمونە کە پیشانیان یەی پێی ئەڵێی تۆ پێش ئەوەی بێیتە ئێرە کێشت زۆر بووە باشە ئایا پێش ئەوی بێ قەرار بیت کە مەسەلەن کێشی خۆ دابەزێنیت ئایا تۆ پێش ئەوەی ئەم کێشە زۆرەت هەبێ کێشت کەم نەبووە؟ ئێوە کێشی کەم بووە هاتووە ئەڵێت لە مودەیەکا کێش ماوە زۆر زۆر زیای کرد باشە. چۆن کێشت زیای کردووە پێی ئەڵێی چۆن گەیشتوویت بەمە دڵنیابە هەر ئاواش هەوڵێیت ئەگەیتەوە بەوەی کە پێشتر وەزنت لە چەنا بووە یانی دائەبەزیتەوانێ هەمانە بۆ نموونە ئەڵێت من ئەمەوێت بە ماوەی مانێک کێشم دابەزێ پێویستە مامۆستاکە زۆر بە ڕاستی پێی بڵێ کە ئەم شتە ناکرێ باش. بۆ نموونە پێی ئەڵێ دەڵێ جلەکەت بکە بە قیاس باشە یان مامۆستاکە قیاسی ئەکا کە ئەمە وای لێ ئەکات کە ئەبینێ دوای پانزە ڕۆژ قیاسی ئەکاتەوانێ ئەم یاریزانە سانتیمێ دوو سانتیم بێ فەرقیشی کردبێت بۆ ئەو زۆرە کە وا بیرەکاتەوانێ من ئەوەنە فەرقم کردووە کەواتە مامۆستا زۆر بە ئاسانی ئەتوانێت یاریزانەکەی وا لێ بکات کە قەناعەت بۆ بکا ئەگا بەو نەتیجەیە ئەویش ئەتوانێت قیاسی بکات پانزە ڕۆژ جارێک مانی جارێک قیاسێکی بکات بۆ ئەوی وا لە یاریزانەکە بکا تێبگات کە ئەگا بەو شتەی کە ئەیەوێت و یانی پێشی بڵێی تۆ پێشتر کێشت ئەمەنە نەبوو بۆیە توانی بیگەینیتەوە بەو کێشەی کە ئەتەوێت. زۆر باشە زۆر کات بە تایبەتی لای خانمان ڕاهێنانێکی باش ئەکات بەڵام زۆر گرفتی بۆ دروست بووە من چەند جارێک ئەمە لەناو هۆڵەکانا بەرجۆم کەوتووە لای ڕاهێنەرەکانیش جلوبەرگی تەندروست و پێڵاوی تەندروست یانی زۆر جار لە ڕێی پێڵاوەوە تووشی ئازاری پشت بووە یانی گرفتی زۆر زۆر بۆ دروست بووە لە ریان جومگەکانی ئەژنۆی ئەمانە گرفتی زۆر بۆ دروست کردووە لەگەڵ ئەوەی کە ئێوە ڕاهێنانەکانیان پێڵێن چەند گرنگیشە بتوانن ئاگایان لە ماسولکەکانی خۆیان بێ ئاگایان لە جومگەکانی خۆیان بێ چونکە زۆر جار لە یەک جوڵەی هەڵە ئیتر لەوانەیە ساڵێک تۆ دابنیشێنێت نەتوانی یاری بکەیت ئەمە چەند گرنگە؟ وایە عادەتەن بۆ نموونە کەسێک یەت یاری بە وەزن ئەکات باشە یەعنی قورسایی یان هەر شتێک کە بەرزی ئەکاتەوانێ باشترە ئەو جلەی لەبەری ئەکات تەسک بێت وەکو شەتح بێت پێی بنووسێ بۆ هەم ئەم ماسولکەی لە کاتی یاریکردنا ئاوسێت باشە و ڕێگریش ئەکا لەوەی چۆن بڵێی ئەنووسێت بە پێستەکەتەوانێ چونکە تۆ ماسولکەی ئەکشێت کەواتە پێستەکەش دەکشێت ڕێگری ئەکا لەوەی ئەو کشانە ڕووبا. باش. باشە وەکو شتێک توون ئەیگرێت ئەمە جلی ئەو جلە بەو شێوەیە باشترە بۆ ئەوەی کە پێڵاوەکانیشیان هەمانە ئەڵێت خۆ مامۆستا کالەیە قەیچێکە بەڵام بنی کالەکەی زۆر زۆر ڕەقە. هەر بۆ ژیانی ڕۆژانەی خۆشیان پێڵاوی بەرز زۆر لە بەرەکەن پێیەکەن خانمان لەوانەیە مە گرفتیان زۆر بۆ دروست بەڵێ تەنانەت پێویستە یەعنی کالەکەش کە لە پێی ئەکەن نەرماییەکی زۆری تیابێت بۆچی چونکە تۆ ئەم یاریزانە لەوانەیە cardio ی هەبێت هەڵبەز و دابەزی هەبێت کە ئەمە زۆربەی cardio کان جوڵەی هەوایی باشە هەمووی بەو شێوەیە تۆ یاریزانەکە زۆربەی jump ە کەواتە ئەمە عەزێتی پشتی ئەیا ئەگەر بێت و تەندروست نەبێت ئەو کالەی کە لە پێیەتی یان تەنانەت جل و بەرگەکەشی لەوانەیە لەو جوڵەیە یا ماسولکەکەی بجوڵێت کە جلەکانی زۆر زۆر فش بێ ئەمانە هەمووی دەورە بینێ. زۆر باشە کەواتە تۆ لەناو هۆڵەکانی لەشجوانیی ڕۆژانە یاریزانەکان ئەبینی، خانمە ئازیزەکان ئەبینی کە سەرقاڵی وەرزش کردنن، چ هەڵەیەکی باو هەیە بیبینی کە خانمان زۆر دووبارەی کەنەوە کە ئەوە زەرەر و زیان بەو کاتژمێرانە یان بەخشێ کە سەردانی هۆڵەکانیان کردووە؟ ئەوەی کە یاریزان ئەچێتە سەر جیهازی ڕۆشتنەکە بۆ ماوەی نیو سەعات، 40 دەقە، 45 دەقە، کە ئەمە گەورەترین غەڵەتە. بۆچی؟ کە وا بیرەکەنەوانێ کە بێتە سەر ئەم جیهازە کێشی دابەزێت. باشە وەکو وتمان خۆراکی چا ناکات ئەڵێ ڕۆژی سەعاتێ ڕۆشتنەکە ئەکەم. ئەچێتە سەر جیهازی ڕۆشتن بێ یان پاسکیل بێ بۆ مودەیەکی زۆر کە ئەمە عەزێتی هەموو بەستەرەکانتەیە باشە کە عەزێتی فەقەراتەیە تۆ بۆ ماوەی نیو سەعات بۆ 40 دەقە ئەڕۆیتە سەر پاسکیلێک کە تۆ لە بیدائی یاریەکەتا چەوری ناسوتێ لە ئەوەڵ یاریە تەنیا ئەوەنە تۆ یەی جسمی خۆت گەرمەکەیت و دەستەکەی بە ڕیازەکانت لە ئاخیری یاریا چەوری ئەسوتێ ئەیش چۆن مامۆستاکە بۆت دانێ پێت ئەڵێ کە تۆ پێویستە ئەمەنە دەقە ئەم ڕۆشتنە بکەی لەوە زیاتر عەزێتت ئەیات قەناعەتیان وایە کە مەسەلەن ڕۆشتن زۆر زۆر بکات ڕاکردن زۆر بکات ئەمانە کێشیان دابەزێنێ کە ئەمە زۆر زۆر غەڵەتە تەنیا خواردنەکەتە کە چاکی کەی لەگەڵیا cardio مان هەیە کە جوڵەی هەواییە ئەمە باشترین ڕێگەیە بۆ دابەزاندنی کێش وەک لە جیهازی ڕۆشتن بێت وەک لە پاسکیل بێت لە هەر cardio یەک لە جیهازەکان هەواییەکان ڕێگەکەی باشترە. زۆر باشە دەستت خۆش بێ وەکو دوایین پرسیاری من بە شێوازێکی گشتی ئاستی هاتنی خانمان بۆ هۆڵەکانی لەشجوانی لە ئێستایا چۆنە؟ خانمان بە شێوازێکی باش یاخود بە ڕێژەیەکی باش یەن بۆ هۆڵەکانی لەشجوانی بۆ ئەوەی کە سەرقاڵی وەرزش کردن بن یاخود نا؟ وەک وتم زۆر زۆر خۆشحاڵانەیە کە لە ئێستایا ئەبینیت زۆربەی بۆ تەندروستی خۆشی یەتە ناو قاعەکانەوە یانی پێشتر تەنیا هەر ئەوەنە بوو دکتۆرێک ئەینارد یان ئەوە تا کەسەکە کێشی لەشی زۆر زۆر بوو ئەیویست کێشی لەشی خۆی دابەزێنێت یانەوە تا کێشی لەشی خۆی بەرز کاتەوانێ کە ئێستا زۆربەی زۆریان بۆ تەنیا سیحەتێکی خۆیان یەنە شوێنەکە کە ئەمەش زۆر زۆر خۆشحاڵانەیە. لەبەرئەوەی تۆ وای نەئەکات کە لەو ڕۆژەیا هەموو ئەو جوڵانەی کە ئەیکەی دڵخۆشکەرە چونکە تەبعەن هۆرمۆنێک ئەڕژێ هی دڵخۆشیە لەو کاتەیا کە ئەمە خۆشحاڵانەیە کە بۆ تەندروستی خۆشیان یەنە شوێنەکە کە لە پێش هەموو شتێکەوەیە. ئەوە زۆر زۆر گرنگە هەم وەکو لایەنی جەستەییش نا وەکو لایەنی دەروونیش ئەو کەسانە دەروونیان زۆر زۆر ئارام ئەبێتەوە کە وەرزش ئەنجامەیەن و لە هەمان کاتیشا ئەتوانێ خاوەنی تەندروستیەکی باش بێت دووبارە سوپاس بۆ دەستت خۆش بێت سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. سوپاس تەندروستیەکی باش بۆ هەموو لایەک. زۆر سوپاس.